حکوومەت هێرێم هیچ بۆ کۆچبەران دەکات زۆر بە کورتی کەمتر لە دەقەیەک سەبار بە حکوومەتی هەرێم بەڵێ بەڵێ بە کەمتر لە دەقەیەک سوپاس دەکەم لە ڕاستی حکوومەتی هەرێم هیچ هاوکارێکی کۆچبەرانی نەکردو تەنانەت قسەی ناشرین دەکات بە کۆچبەران لای حکوومەتی پۆڵەندا لە چالاکوانی پۆڵەندا بە شتێک ناویان دەبات پێی گوتونە کریزی ڕاستەخۆ بە منیان گوت گوتیان ئەوە نوێنەری حکوومەتی هەرێم تاکەی بوو بێ قسەی بە کۆچبەران گوتەوە خۆشی ڕاستەخۆ لە کەناڵی ڕوودا و کەناڵێکی کوردی قسەی کرد کە چۆن هێرشی کردە سەرگەنجان و قسەی بە کۆچبەرەکان گوت لە کاتێکدا کەن ئێمە لەگەڵ گەنجانی پۆڵەندا لەگەڵ ڕێکخراوەکانی پۆڵەندا خەریکی کۆکردنەوەی هاوکاری حکوومەتی هەرێم تا ئێستا بەدەنکە برنجێک هاوکاری ئێمە نەکردووە حتا ئێستا تەلەفۆنێکی نەکردو تەنها یەک جار گوتێتی وەرجێرتان دەوێیان ئەویشی دابین نەکردو خۆم وەرجێڕەکەم بۆ کردوون لێوێ چەند ڕۆژە لێوم بۆ ئێستاش کە دەگەڕێمەوە بەلجیکا لە چەند ڕۆژی داهاتوو دیسانەوە دەوام دەکەنەوە ئێستاش بە تەلەفۆن کاک حەکیم لەبەرەوەی تەرجمانی لێ نییە حکوومەتی هەرێم ناچێت بەو نەخۆشخانانە کەسێکی نانێرێت بەڵێ بە تەلەفۆن لەناو قیتار بوومە کاک حەکیم بە تەرجمانم کردووە بۆوان بۆ دکتۆرەکان کە نەخۆشەکانیان چ بۆ ئەو ژنانە دەگرین لە دووری هاوسەرەکانە لە دووری دایک و خانەوادەکانیان نوێنەری حکوومەتی هەرێم هیچی نەکردو بۆ کۆچبەرانە سپاس دەکەم کاک ڕەگەس سپاس دەکەم کە بەڕێزت لەگەڵمان بووی لە بەرلینەوە دیارە ئەمڕۆ هەر بەڕێز لە پۆڵەندا بووی سپاس دەکەم سپاس بۆ ئامادەبوونت